فێران تۆرێس زۆر ڕەخنەی لێ دەگیرێ لەلایەن هاندەرانی بەرشلۆنەوە، بەڵام ئێستاکە مۆندیالی بۆ ئیسپانیا بردەوە. فێران تۆرێس ئەگەر و ڕۆدری ببورە ڕۆدری لە کاتی ئەوەی کە گەڕانەوە بۆ ئیسپانیا و جامەکانیان لەگەڵ خۆیان بردەوە و ئیدی لە شەقامەکان ئاهەنگیان دەگێڕا، ئەوە شوێنێکی گەورەیان هەبوو بۆ بۆ ڤیستیڤاڵ و بۆ خۆشی دەربڕینە. بانگی فێران دەکات دەڵێ ئەمە یەکێکە لەو یاریزانانەی کە زۆرترین ڕەخنەی لێ دەگیرێ بە ناڕەوا. فەرموون ئەوە ئێستاکە بۆ ئیسپانیەکان بۆ مایەی شانازی و گۆڵی بردنەوەی تۆمار کرد. با یەک شت لەسەر فێران تۆرێس بڵێم. ئەو یاریزانە فشاری لەسەر نەبێت زۆر باشە. پاریس سان جێرمان هاتووەتە ڕکابەری کڕینەوەی تۆرێس. لەو بڕوایەدا نیم بارسا ئەو یاریزانە بەڕێ بکات. وا بە ئاسانی. بە یەک شێواز بەڕێی دەکات ئەگەر شوێنگرەوەکەی ئەلڤارێز پارەی نەبێت کە 150 ملیۆن یان 140 ملیۆن بدات ئەلڤارێز لەوانەیە وەختی یاریزانەکە بەڕێ بکات بەس یەک شت بڵێم کاک لەیس ئەلڤارێز هەر کاتێک زەختی لەسەر نەبێ یان فشاری لەسەر نەبێتن ئەو یاریزانە زۆر باش دەبێت ئەو یاری کۆتایی فشاری لەسەر نەبوو یانی تۆرێس فێران تۆرێس هەر ئۆرازاباڵ دانیشت ینی گۆڕانکاری پێکرا ئەو زە فێران تۆرێس هاتن یاریگە تا لە game ی دوم هاتۆتە نێو یاریگە یاریزانێک سەرەکی نییە ینی هەر کاتێک فشاری لەسەر نەبێ یاریزانە زۆر باشە لە یاریەکەی ریال و بارسا کە خول یەکلایی بووە فێران تۆرێسمان بینی زۆر زۆر باش بوو لەبەرچی خول یەکلایی بۆتەوە فشاری لەسەر نیە فشاری لەسەر نیە یانی فێران تۆرێس زەختی لەسەر نەبوو یاریزانێکی زۆر باشە. جا یەکێکی تر لەو شتانەی کە لە وەرزی ڕابردوو زۆر بینیمان بەڵام بۆندەکە فەشەلی هێنا کڕینی نیکۆ ویلیام بوو بینیمان چ ئاستێکی خراپی هەبوو ئێستا کە بەرشلۆنە زۆر دڵخۆشە بەوەی کەوا لەگەڵ ئەم یاریزانە بۆندی مۆر نەکردووە. نیکۆ ویلیامز تووشی پێکان بوو یانی ماوەیەکی کەمە لە پێکان هاتووەتەوە و ئێستا ئاستی وەک جاران نییە بۆیە دیلافۆنتێش بە سەرەکی یاری پێ نەدەکرد ئەو ئەو نیکۆ ویلیامسی 2024 نییە بەڕاستی بەڵام لەگەڵ قسەکەتم کە بارسا ئێستا سوپاسی نیکۆ ویلیامز دەکە کە ناتە ناتە وێندەر ینی سوودی وەرگ لەو شتە. باشترین یاریزانی ئیسپانیا چێ بوو بەڕای تۆ کە کاریگەری لەسەر تەواوی تەواوی مۆندیالەکە تەواوی مۆندیالەکە ڕۆدری بەبێ قسە.